بۆجاری چوارەمە خۆپیشاندان ئەنجام دەدەن. داواکاریەکانیان پێدانی بە شەناخۆیی و هەڵوەشانەوەی بڕیاری سیستەمی ئاوێتە و ئۆنلاینە. قوتابیانی زانکۆ پەیمانگەکانی سلێمانی نیگەرانن لەوەی وەڵامی داواکاریەکانیان نادرێتەوە. دەرگای سەرەکی زانکۆی سلێمانیان داخست و داوای چارەسەرکردنی کێشەکانیان دەکەن. خۆی سیقەبم حکومەتە ناکرێ ئەوان هەر ڕۆژە بڕیارەکەدەن سەرەتا ئاوێتە دوای ئۆنلاینە دوای وەرنە ناوکەب ئەم دەستی دەستی بە ئێمە ناکرێت. ئەو ئۆنلاینیشی کە خوێنێ PDF بۆ مێرێ ئاخر منت PDF چۆن تێ بکەم؟ من چی لە PDF بکەم؟ هیچ تێ ناگەن لەبەرەو داخلەکە زۆر زۆر باشترە لەوەی کە لە بە ئۆنلاین بێ. کێشەکەی من ئەوە یعنی ئێمە تێ ناگەن لەم شێوازی سیستەمە ئەتوانن حکومەت سەیری وڵاتان پێشکەوتووکان کە ئایا ئەم سیستەمە جێبەجێ ئەکەن چەندین وڵاتی پێشکەوتوو ئەمان جێبەجێ نەکردو. ئێمە خوێنکاریش بۆی هاتوون لەبەرەوەی لە بۆ خۆمان هاتوون کە ئێمە تێ ناگەن یعنی ئێمە خۆمان ئێڵین کە ئێمە لەم شێوازە تێ ناگەن ئایا ئەتانێ بەڕێ بکەین یاخو فێر ببین. پرۆسەی خوێندن تا ئێستاش ڕوون نییە ئەوەی کە کراوەتەوە ئەلەکترۆنیە تازەش دەستیان پێکردەوە بە هەفتەیەک ناو کامپس. نازانین خوێن نیم ساڵمان ڕوون نییە، نازانین تاقیکردنەوە کارمان چۆنە بێ، نازانین دەرەجە چۆنە بێ، تا ئێستا هیچ شتێک ڕوون نییە. ئەوی کە هەیە هەرتەنە ئەو ڕۆژە داوامێکی ئێژ لەم هەفتەی دەستی پێکراوە بێکردنەوەی بە شەناوخۆی. بەشێک لە قوتابیان دەڵێن لە بازگەکانی چەمچەماڵ و هەڵەبجە و کەلار ڕێگری کراوە لە قوتابیان تا بێن و بەشداری لە خۆپیشاندانەکەدا بکەن. لە جێگەی چارەسەرکردنی کێشەکانیان ناهێڵن بە ئازادی داوای مافەکانیشان بکەن. هەرچەندە لەلایەن کاربەدەستانی سلێمانیەوە بەڵێنی چارەسەرکردنی کێشەکانیان دراوە، بەڵام بەدووری دەزانن بەڵێنەکان جێبەجێ بکرێن. نوێنەری قوتابیانی ناڕازیش دەڵێت ئەگەر داواکاریەکانیان جێبەجێ نەکرێت پرۆسەی خوێندن لە سنووری سلێمانی ڕەنگە پەکی بکەوێت. وەک کۆمەڵێک فێرخوازی ناڕازی ناو زانکۆی سلێمانی بۆ جاری دووەم ناڕەزایەتی خۆمان دەرەبڕین بەرامبەر هەر سیستەمی ئەلکترۆنی و ئۆنلاین و ئاوێتە. لەبەر ئەوەی پێمان وایە سیستەمەکە لەم دۆخەی ئێستایدا ناتوانێت سەرکەوتوو بێت و دەبێتە هۆکار بۆ زیانگەیاندن بە ئاسی معرفەیی فێرخوازی زانکۆکەمان. هەروەها لەگەڵ فێرخوازانی ناڕازی بە شەناوخۆییەکان و هاوڕێیانمان ئەم سیستەمە ڕەخنە دەکەین. هۆکاری گرتمونی ئەم جارە بە دواداچوونی وردە و بۆ داهاتری زانکۆکەمان بۆ ئەوەی تێیدا بەدی دەکەین کە دەتوانێت بە داواکاریکردن لە خرجکردنی داهاتی خۆبەرهەمهێنی زانکۆکەمان دەرگای خوێندن و فێربن بە ڕووی فێرخوازانی زانکۆکەماندا بکرێتەوە. هەروەها نەکرانەوەی بە شەناوخۆییەکانی زانکۆی سلێمانی و بوونی سیستەمی ئاوێتە و فەرامۆشکردنی فێرخواز وەک ئەوەی بەشێک نەبێت لە ڕێکخراوەتی کۆمەڵگە و زانکۆ بۆیە داوا دەکەین لە ماوەیەکی کووردا دەست بکرێتەوە بە پرۆسەی خوێندن. ئای ئەوەی کە من ئاگاداری بووم برادەرمان هەبێت لە کەلار و هەڵەبجەی تازە و لەم شوێنانەوە بازیان و دوایەوەش دەربەنی خانۆمانە ڕێگری کراوە کە تەلەبەکان بێن. تەلەبەمان هەیە ویسوودی بە نەفەراتیش بێ کە زانیوانە جەماعەتی تەلەب و خوێندکارانەوانن. بە هەماشەوە ڕێگریان لێکراوە، جاری کەش داگیرەوە دەکە بە نەفەرات هاتوونە، بە خەت واتە هاتوونە. بە هەماشەوە ڕێگریان لێکراوە. تا ئێستا زانکۆ و پەیمانگەکانی سلێمانی سوورن لەسەر جێبەجێکردنی سیستەمی ئاوێتە و ئۆنلاین و قوتابیانی ڕەدی دەکەنەوە. لە هەمان کاتدا نەبوونی بە شەناوخۆیی بە پاساوی نەبوونی تیمی پاکەرە و خزمەتگوزاری گرفتی گەورەی بۆ قوتابیان دروست کردووە. بە جۆرێک ئەگەر وا بڕوات ڕەنگە قوتابیان درێژە بە خوێندن نەدەن. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی. ناتوان سوود لەم سیستەمە ببینن بۆیە داواکارن.